ئەمە گۆڕی عەزیز محەمەدە، ئەو هاوڵاتیەی بەر لە دوو ڕۆژ بەهۆی تۆپبارانەکانی تورکیاوە گیانی لەدەستدا. دەچینە گوندەکەی و بزانین هاوڵاتیانی گوندەکە تا چەند ترسیان لە دووبارەبوونەوەی کارەساتێکی لەو شێوەیە هەیە. لەگەڵ گەشتنمان بە گوندی قامیش، دەنگی فڕۆکەکانمان 20 کە بەردەوام بەسەر گوندەکە و ئەو ناوچانەدا دەسوڕێنەوە و چاودێریی ناوچەکە دەکەن، دڵەڕاوکێ لە سیمای گوندنشینەکان بەدی دەکرا. سنوری خۆمانە خەڵک لە بەسراوانە ڕادی بە سنوورەکەی من کە کونە ماسی وانە بۆ سەیران ئایا من بۆ سنوورەکەی خۆم دەچم ئایا من دەچمە سەر شاخەکیەکانی خۆم تیشکە تار بە عاسمانەوە بێ خەڵک لە دڵە ڕاوچیا خەڵک ئەترسێ ئەڵێ لەوانەیە لێ لە سنوورەکە بدا لە جادەکە بدا لە سارێکی مەدەنی بدا خۆ چیەکەی. کەسوکاری قوربانییەکان وێڕای دڵگەرمی و خەمی لەدەستدانی عەزیز محەمەد، بەڵام نیگەرانییان بۆ بەردەوامی و دووبارەبوونەوەی کارەساتی هاوشێوەی دوو ڕۆژی ڕابردوو هەیە و لە ئەنجامیشدا ترسیان هەیە ناچار بن گوندەکانی ئەو ناوچەیە چۆڵ بکەن. هەموو ڕۆژێ تارەکە بەسەر سەرمانەوەیە لەم شاخ لەو کێو لەم دێ بۆ ئەو دێ یەعنی هیچ زەمانێک نییە وامان لێهاتووە لە دێکە چۆڵ کەین هەر لە سنووری ئاسو زاخۆڵان لەم باشتران پەکەی لێ بەڵام خۆ لە سنووری ئێمەیان نییە هەر لە مەتیقی ئێمەیان نییە. خەڵکی گوندەکە ئاماژە بەوە دەکەن، ئەوان خەریکی ژیانی ئاسایی خۆیانن و بە ڕەز و باخدارییەوە سەرقاڵن، داوا دەکەن کۆمەڵگەی نێودەوڵەتی و حکوومەتی عێراق و حکوومەتی هەرێم هەوڵی پاراستنی خاکی هەرێم لە هێرشەکانی تورکیا بدەن و سەروەری خاکەکەی بپارێزن. ئێمە ئێستا شوێنمان هەیە ناوێرین بچین لەبەر چ ناوێرین بچین لەبەر تایەرە لەبەر موشەک لەبەر درۆن مڵکی هیچ کەسمان داگیر نەکردووە خاکی هیچ وڵاتێکمان داگیر نەکردووە دەست درێژیشمان نەکردووە ناو خەڵکەوە داواکاریەکەمان ئەوەیە کە ئایا لە ڕێی وڵاتانەوە بێ لە نەتەوە یەکگرتووەکانەوە بێ لە حکوومەتی عێراقیەوە بێ لە حکوومەتی هەرێمی کوردستانەوە بێ تۆزێک خۆ گورج کەن. ئەمە ژیانی گوندنشینانی قامیشە لە ناوچەی شینکایەتی، کە تەنیا 30 کیلۆمەتر دوورە لە شاری سلێمانییەوە، بەهۆی هێرشەکانی تورکیاوە بۆ سەر ئەو ناوچانە، بە بیانووی هەبوونی گەریلاکانی پەکەکە، چەندین جارە دەکرێنە ئامانج و لە تازەترینیشدا لە دووی دیسەمبەردا شەش هاوڵاتی بوونە قوربانی. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.